دیداری خواحافیزی لەیەکترکردن بوو. لە میانەی 4 ساڵی کارکردنیدا عەبدولستار مەجید وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو کۆمەڵێک خەڵات و دەستخۆشی لە پایەی کار و چالاکیەکانیدا وەرگرت و ئەمەش وەک زەخیرەیەکی بەنرخ لە مێژووی یادەوەریەکانیدا دەمێنێتەوە. بەرپرسی کارگێڕی و خۆیەتی لە وەزارەتی کشتوکاڵ شانازی بە کار و چالاکیەکانی وەزارەتەکەی دەکات و خۆشحاڵیشن لەو ماوەیەدا وەزیرێکی سەرکەوتوو و کارایان هەبووە. ئەو خەڵاتانە لەلایەن ڕێکخراوەکان و زانکۆکان و سەنتەرەکان و سەندیکاکان و بەڵبەندە ڕۆشنبیریەکان پێشکەش بە وەزارەت و جەنابی وەزیر کرایە وەکو ڕێزلێنانێک لەو ماوەیە کە جەنابی وەزیر لە وەزارەت کارە و چالاکی بەردەوامی هەبووە و دەستی باڵای هەبووە لە پێشخستنی کارەکانی وەزارەت. ئەو خەڵاتانە ڕەنگدانەوەی کار و چالاکیەکانی جەنابی وەزیر و بە پاڵپشتی کارمەندانی وەزارەت بووە ئەو خەڵات و ڕێزلێنانە. فەرمانبەرێکیش لە وەزارەتی کشتوکاڵ دەڵێت ئەو خەڵاتانەی وەزیر وەریگرتوون لەلایەن زانکۆکان و ڕێکخراوەکان و کۆمپانیاکان و ڕاگەیاندنەکان و بەشێکیشیان لە وڵاتانی دەرەوە پێیدراون کە سەرجەمیان بە شایستەیی ناویان دەبات. ئێمە وەکو ستافی پەیوەندەکان کە توانیمان ئیش و کارێکی جوان و ڕێکوپێک بکەین لەگەڵ جەنابی وەزیر و توانیشمان لەگەڵ هەموو سەنتەر و ڕێکخراو و با بڵێین منەزەمەکانیشمان کردووە، کار و چالاکی باشمان کردووە لەگەڵی و جگە لەوەش کە ئەوان لەو ماوەیدا کە 4 ساڵی خایاند جەنابی وەزیر کۆمەڵە خەڵاتێکی وەرگرت کە پێکهاتووە لە زۆربەی خەڵاتەکان، هەم جگە لە دەرەوە وەریگرتووە هەم لە ناوەخۆش وەریگرتووە و ئەوانەش بەشێکن لە خەڵاتەکان کە لێرە دامانراوە و ژمارەیەکی زۆریشی هەیە بەڵام نەمانتوانیوە دایبنێن. جەنابی وەزیر وەکو وەزیرێکی سادە کە کاری کردووە لەم وەزارەتە، من هەموو جاڵێ بە فەرمانبەرەکانیشم وتووە کە دیوارێک لە ناوبەینی وەزیر و فەرمانبەر هەبووە، جەنابی وەزیر ئەو دیوارەی لابردووە. یەکێک لە تایبەتمەندیەکانی سەرکەوتنی وەزیری کشتوکاڵ لە میانەی پۆستەکەیدا شارەزابوون و خۆشویستنی کارەکەی بوو، هاوکات بەشێک لە کارمەندانیش ئاماژە بەوە دەکەن کە وەزیری کشتوکاڵ لە سەرەتای دەستبەکاربوونیدا کۆمەڵێک گۆڕانکاری لەناو وەزارەتەکەیدا کرد کە هیچ لە وەزیرەکانی پێشووتر ئەنجامیان نەدابوو، لەگەڵ ئەوەشدا پەیڕەوکردنی دادگەری لە پیشەکەیدا هێندەی تر ڕەزامەندی خودا و کارمەندانیشی مسۆگەرتر کردبوو. ئاراس عەزیز، کەناڵی پەیام، هەولێر.